ڕووی پێشکەوتنەوە چی بووە بۆی کە پێشتر لە ئیدارەی سۆران نەبووە. و هەوڵ دەدەین سوود لەو بڕیارەی حکوومەتی هەرێمی کوردستان. سەبارەت بە گرنگی ئەم جۆرە کۆنفرانسانە لە چەند خاڵێکدا خۆی دەبینێتەوە یەکەمین بەرچاوڕوونیەکمان دەداتێ لەسەر ئەوەی کە لە ڕابردوو کراوە و هەروەها ئەو پلانانەی کە دەکرێ و هەروەها وەکو برێ بڵێ دڵنیاییەکت دەداتێ کە تا چ ئاستێک تەندروستی ئێمە تەندروستی کۆمەڵگاکەمان لە چ ئاستێکی ینی پارێزگاری لێکردندایە بەڕاستی ئەوە گرنگە ئێمە بتوانین پێ لەسەر ئەو کەم و کوڕیانە دابنێین کە بتوانین پڕیان بکەینەوە و بتوانین بە شێوازێک لە شێوازەکان ئەم کەم و کوڕیانە جێبەجێ بکەین. ئێمە لە خاڵی یەکەم لە شێرپەنجەوە دەست پێ دەکەین کە ئەوانە دەبێت زۆر زۆر گرنگیان پێ بدرێ بەڕاستی من زۆر زۆر تەرکیز لەسەر ئەو خاڵە دەکەم زیادبوونی بەکارهێنانی ڤەیپ و نێرگەلە و جگەرە و خواردنەوە کحولیەکان و تێکچوونی شێوازی ژیان و خواردنی ناتەندروست و کەمبوونی جوڵە کەمبوونی وەرزش ئەمانە هەمووی هۆکارن بۆ نەخۆشیە مەترسیدارەکان لە سەروی هەمویانەوە شێرپەنجە دوا بەدوای ئەوە نەخۆشیەکانی دڵ و بۆڕیەکانی هەناسە و بۆڕیەکانی خوێن و ڕێڕەوی هەناسە ئەمانە زۆر زۆر گرنگن کەوا گرنگیان پێ بدرێ و تیشکیان بخرێتە سەر و یەکێک لە خاڵە گرنگەکان ئەوەیە چۆن بتوانین ڕێگری بکەین لە هەر ئەوە نییە تۆ چارەسەر بۆ نەخۆشیەکان بکەیت چۆن بتوانین ڕێگری بکەین لەو نەخۆشیانە کە مەترسیدارن بۆ سەر کۆمەڵگا. خۆی نەخۆشیەکان زۆرن بەڵام یەک شتمان لەبیر کرد نەخۆشیەکانی نەخۆشیە گوێزراوەکان نەخۆشیەکانی ڕێڕەوی هەناسە و نەخۆشیەکانی ڕێڕەوی هەرسکردن و ئەوە ئەوانە یەکێکە لەو نەخۆشانەی کە بەربڵاون بێگومان نەخۆشیە بەربڵاوەکان لەم دەڤەرە نەخۆشی شێرپەنجە و نەخۆشیەکانی دڵ و نەخۆشیەکانی هەناسە ئەمانە لە دیارترین نەخۆشیە بەربڵاوەکانن کە خۆشبەختانەوە هێدی هێدی کاری لەسەر دەکرێ یەکەی تایبەتی بۆ دەکرێتەوە و بتوانین بە تایبەت چارەسەریان بکرێ و screen بکرێ زۆر زۆر گرنگە پێشوەختە دەستنیشان بکرێن و هەنگاوەکانی چارەسەرکردن بگرێتە بەر. نەخۆشیەکانی تر کەوا ئەتوان ڕێگری لێ وەکو نەخۆشیە ڤایرۆسیەکانی ئایدز و نەخۆشیەکانی هەوکردنی جگەری بەتایبەت جۆری بی و سی. ئەگەر سەیری ڕێژەی پشکنینەکان بکەین ئەتوانین بڵێین ڕێژەی هاوسەرگیری ئەتوان بخەمڵێنین چونکە ئەمە وەکو ڕێژەی ئەو کەسانەی کەوا سەردانیان کرد هەردوو کەسەکە ئەگرێتەوە ئافرەتەکە و ئەو پیاوەی کە چەند هاوسەرگیری واتە تەقریبەن ڕێژەی هاوسەرگیری لە ماوەی ئەو ساڵەی ئەتوان بخەمڵێنین بە 1730 هاوسەرگیری لە سنووری ئیداری سەربەخۆی سۆران. زۆر زۆر باش تا ئێستا دابین کراوە و هاووڵاتیان ئێستا بە ڕێژەیەکی کەمتر سەردانی دەرەوەی ئیدارە بۆ دابنێتن و پێشنیاری گونجاویان بۆ دابنێتن بۆ ئەوەی ئێمە هەم لە ئیدارەی سەربەخۆی سۆران هەم کەموکوڕیانە بکەین کە تا ئێستا نەکراون و چێژ بەرچاوی هاوڵاتیانی ئەو دەڤەرە بکەن، بەڵام بە دڵنیاییەوە ئێمە و. ژمارەی میلاک لە دەڤەری سۆران ئێستاش لە داتاکان دیتمان 2770 و هەندەکە بەڕاستی کەمە لۆ ئەو هەموو نەخۆشخانە و بنکە تەندروستیە و و شەش قەزا و ئەو هەموو ناحیە و شوێن و گوندانە و دەڤەرێکە دەڤەری گەشتیاریە دەڤەرێکی بازرگانیە ڕێگای بازرگانی گشتیە و هەندێک جار بەڕاستی کێشە و گرفتی ئەمنی و سیاسیش لەم سنوورانە هەیە بۆیە بە دڵنیاییەوە پێویستی بە ژمارەی زیاتری کارمەندی تەندروستی هەیە تەنانەت پزیشکانیش بەڵام من دەمەوێت پێ بڵێم وەکو سەرەتایەک سەد بەڕێز کارمەندی تەندروستی بڕیاردراو بۆیان دادەمەزرێ بەڵام ئێمە لە داهاتوودا بە دڵنیاییەوە تموحی ئێمەش لەگە ئەنجومەنی ڕاژەش داوامان کردووە زیاترە چونکە ئێمە لە زۆر شوێن لە هەرێمی کوردستان ژمارەیەکی زۆر خۆبەخش بەڕێوەی دەبەن خۆبەخش یارمەتیمان بوونە بۆیە بە دڵنیاییەوە لەگەڵ باشبوونی باری ئابووری لە هەرێمی کوردستان و جێگیربوونی باری ئابووری بە دڵنیاییەوە حکومەتی هەرێمی کوردستان تەقسیری ناکات. بەڵام لەگەڵ بوونی هەموو شتێکیشا کە من چاودێری هەیە بەس لەو بابەتانە گەر بچیتە لە سەندیکای پزیشکانی دەرمانسازان بە نمونە کە خۆیان مۆڵەتی کارکردنی دەرمانخانەکانەدەن کە ئێستا ئیش لە ڕێکخستنەوەیە هەمویان ئەگەر هاوڵاتێکە بە من نەڵێ شکاتێک نەکە نەڵێ لێرە نرخەکەی بۆیە لێ نرخەکەی تۆ کە سەردانیەکەی بن ئێمە لیژنەی تایبەتمانە بە دوای نیوەڕوان خۆمان موساتی حکومەت دەمو شوێنێک ڕزگاری نۆرینگەی ملی کلینکی ڕاوێژکارەکان و چی و چی لیژنەی تایبەتمان بۆ دروست کردووە لە هەموو شارەکانە خۆمان ئەچین سەردانیان ئەکەین بۆی چونکە ئێمە نرخێکمان داناوە ناتوانین لە سەدا دەی. خێ زیاتر بخاتە سەر لەسەر ئەو بابەتەوە بێ، بەڵام تۆ بۆ ئەو هەموو دەرمانخانانەی کە هەیە کە مۆڵەتەکەی لە سەندیکایە ئێمە ڕاستە چاودێرین بە هەموو خزمەتگوزاری تەندروستی گشتی بێت تایبەت بێ من ئەگەر هاوڵاتێکە شکات نە عەریزەیە بنووسێ نایزانم لەگەڵ ئەوەشا ئێمە چیمان کردووە بەرنامەی نوێمان هەیە پەیڕەومان ناردووەتە ڕەشنووسین لە ئەنجومەنی وەزیران لەبەر یاسا ناتوانین هەموارکەینەوە لە پەیڕەوە کارەکەین لەسەر ئەوەی کە ڕێسا و ڕێنمایی تازە دەرچێت کەرتی گشتی و تایبەت ڕێکەخەینەوە بۆ بابەتەش.